گەنجێک لە کاتێکدا کە گەنجێکی نوێژ خوێن بوو نوێژی دەکرد بەڵام بە کاری خراپەوە گیرۆدە ببوو نەیدەتوانی وازی لێ بێنێت بە شێوازە کە زۆر هەوڵی دەدا وەکو زۆر کەس ئێستا مسلمانە و نوێژ دەکا بەڵام گیرۆدەی زۆر گوناه و تاوان بووە خوا پەناماندات ئەو گەنجەیە ڕۆژێک کە قورئانی دەخوێندەوە گەیشتە ئەو ئاەتەی کە خوای پەروەردگار دەفەرموێت كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين دەربارەی یوسف پێغەمبەر سەلات و سەلامی خوای پەروەردگاری لەسەر بێت دەفەرمێ لە کاتێکدا کە خراپە ڕووی لە یوسف کرد ئەو ئافرەتەیە ویستی خراپەی توش کات بەڵام ئێمە خوای گەورە دەفەرمێ خراپە و خراپەکاریمان لە یوسف پێغەمبەر لادا بۆچی إنه من عبادنا المخلصين چونکە ئەو لە بەندە هەڵبژێدراوەکانی ئێمە بوو لە بەندە پاکەکانی ئێمە بوو لەو بەندانەی کە مخلص بوو خالیسەن و مخلصەن بۆ خوای پەروەردگاری خۆی دەژیا بۆیە ئەو گەنجەیە ڕووی لە خۆی کرد و بیری کردەوە گوتی باشە من تاوانم هەیە ناتوانم وازی لێ بێنم بەڵام یوسف پێغەمبەر کە خراپە ڕووی تێکرد خوای پەروەردگار لێی لادا بۆیە بە نەفسی خۆی گوت ئەگەر ئەمنیش بەندەیەکی خاوەن ئیخلاص بام و بەندەیەکی هەڵبژاردە و پاڵفتە بام بۆ خوای گەورە ئەوە بەڕاستی خوای گەورە وەکو چۆن لە یوسفی لادا ئاواش خراپەی لە من لادەدا بۆیە بەخۆیدا چۆوە لە حاڵێکی زوودا لە کاتێکی زوودا هەوڵی دا خۆی چارەسەر کرد و گەڕایەوە بۆ لای خوای پەروەردگار گوتی بەخوا ئەگەر منیش بەندەیەکی موخلیس بام دەی خوای پەروەردگار خراپەی لێ لادەدام کەواتە با بەندەیەکی موخلیس بم تاوەکو خوای پەروەردگار.